موچەت نییە، غازت نییە، ئاوت نییە، کارەبات نییە، خۆڵ و خاشاک شارەکەی خواردووە، ئەم کەڕ و ڵاڵانە صم بکم. بەڵام بەڵام بەم صم بکمنەی ئەوان ناوەستێتەوە. باوەڕکە ئەم شۆڕشە ئەگەر من یەکەم شەهیدی شاری سلێمانی بم واز لە خۆپیشاندانەکە ناهێنم، ئیلا نەبێ ڕایان ماڵین. باشە من کەسێک نیە ناوی سەرۆک و حکومەتم بێ، هەموو بەرپرسەکانەکەم بە قوربانی ئەو پێڵاوم. من سەرۆکم نییە، حکومەتیشم نییە، بنەماڵەش ناکەمە سەرۆکی خۆم. با بازاڕزان کوا کاسب؟ ئەگەر باوەڕەکەی بەخوای گەورە ئەگەر عەرەب نەبێ بازاڕی سلێمانیش بوژانەوەی نییە. باشە من یەک موچە خۆرم، من موچە خۆرم، دینار دینار سەرفیەکەم، بەڵام ئەوەی کە بازاڕی کوردستانی بوژانەوە عەرەبە. ئەگەر عەرەب لە بازاڕەکانی سلێمانیان نەبێ بازاڕت شکاوە نییە. تێگەشتی؟ بۆ درۆیەکی، بۆ درۆیەکی ببورن، بۆ درۆیەکی وتەبێژی سەرۆکی حکومەتە دزەکە وتی هەمووی 100 گەنجە ڕۆشتووە، کە گەڕاوتە وتی بە هەزاران گەنج هاتوونەتەوە بۆ کوردستان. ئەی ئاینە المەب ئەو درۆیە لە کوێ هێنا؟ هیوادارم، هیوادارم بە زووترین کات شۆڕشێک بەرپاکەین.